بینەران و بیسەرانی خۆشەوی سڵاو و ڕێز و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێت خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە بەرنامەی پەیامی تۆ دەبینەوە میانی ماڵەکانتان بە ئۆمێدی بتوانین بەرنامەی ئەم جارەشمان خزمەتێکی دیکە بە ئێوەی ئازیز و خۆشەویست بکات. بەڕێزان بەرنامەی پەیامی تۆ ئەمڕۆ لە قەزای چەمچەماڵە. دەمانەوێت ڕاو بۆچوونی هاوڵاتیانی قەزای چەمچەماڵ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست بگوازینەوە تاکو بزانین پەیامەکانیان چییە سەبارەت بۆ بابەتێک کە دەخەینە ڕوو. ئەمڕۆش دەمانەوێت گفتوگۆ بکەین دەربارەی ئەوەی چۆن بتوانین یاساکانی هاتوچۆ پەیڕەو بکەین چۆن بتوانین لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیلدا تیژڕەو نەبین چۆن بتوانین بە جۆرێ ئۆتۆمبیل لێ بخوڕین سەرنشینەکانمان دڵگران نەبن نامورتاح نەبن لەگەڵماندا چۆن بتوانین بە جۆرێ ئۆتۆمبیلەکانمان ڕێ بخەین کە خۆمان و خەڵکانی دیکەش لە بەڵا و موسیبەت بپارێزین چونکم بەداخەوە ڕۆژانە دەبیستین و دەبینین خەڵکانێکی زۆر بەهۆی پابەندنەبوون بە یاسا و ڕێساکانی هاتوچۆ و بەهۆی تیژڕەویانەوە خۆیان و خەڵکیان تووشی کارەساتی دڵتەزێن کردووە. ئێمە ئامانجی ئەم تەوەرەمان ئەوەیە کە هاوڵاتیان وا لێ بکەین پابەند بن بە یاساکانی هاتوچۆوە و پابەند بن بەو جێگە و شوێنانەی کە ئۆتۆمبیل تێدا ڕائەگرن و پابەند بن بەو خێرایی کە بۆی دیاری کراوە زیادەڕۆیی نەکەن بۆی هەموو لایەکمان لە کارەسات بەدوور بین. ئێوەی بەڕێز بینەرمان بن. لە قەزای چەمچەماڵەوە پەیامەکان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە. فەرموون. تا چەند پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆیت؟ وەڵاهی بە نسبەتی خۆمە من هەموو کاتێ بە هەموو یاساکانی هاتوچۆوە پابەندم. من دایمە ئەو شوێنەی کوا دانرا مەسەلەن لە سەد بڕۆ لە سەد ڕۆم بڵێ هەشتا لە هەشتا ڕۆم ناو بازاڕی شوێنێک کە قەدەغە بێ ناوەستم وەکو خۆم تو وەکو شۆفێریکە نازانم. لەشە ساغ بی جێگەی خۆشحاڵیە بۆ ئێمە کە پێشوی ئۆتۆمبیلەکە لێ خوڕی قایشە بەستووە ئەمە ئەمە جێگەی دەستخۆشیە هیواداری نمونە و زیابێت کەسانێک هەن بەڕاستی تیژڕەوی ئەکەن لەسەر شەقامەکان ئەو مرۆڤانەی کە لەگەڵا سەرەکەون ئەو سەرنشینە کە لا سەرەکەون زۆر نامرتاحن لەگەڵیا بەڕاستی سەرنشین ئەبێ مرتاح بێ لەگەڵ سایەقدا تۆ ڕا بۆ چوونە چێ لەسەرەمە وڵی ڕامەوەیە ئەو کەسانی کە مەسەلەن شۆفێر خاستن شۆفێرەکان مەسەلەن پێشەوەی ئەکەێت دەڕێبێ لە قایشەکەدان بەستن مەسەلەن بۆ نمونە یانەوە تا خۆیان حەزیان لە سەریعیە و ئەوانە هەیە بای خۆی هەیە. باشە لەم قەزای چەمچەماڵە ئەوەندەی ببینیت و ببیستیت بەهۆی تیژڕەییەوە کارەساتی زۆری لێکەوتۆتەوە؟ بەڵێ زۆر چەندها کەس مردووە هەیە سووتاوە بەسە تەنکەر مەسەلەن حادیسە بووە لەو ڕێگای سووتاوە. باشە چی تیا بۆ نمونە ئیستا ئەگەر بەڕێزێت بچی بۆ سلێمانی لەوانەیە هەر 45 خولەکە پێ بچێت و ئەو پەڕی پێنج خولەک دوا کەوتی یانی بە پێنج خولەک چی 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 ڕۆدا خۆ دنیا کاول نابێت. یەک شت لە مەسەلەکە ناگۆڕێ هەر وەخۆیەتی. پێنج دەقە بێ و چوار دەقە بێ هەر وەخۆیەتی. تۆ تیژڕەوی و پابەند نەبوون بە یاساکانی هاتوچۆ بە گشتی بۆچی ئەگێڕیتەوە هۆکاری ئەمە چییە؟ وەڵا هۆکارەکەی وەڵا من نازانم بڵێم بۆچی ئەگەڕێم بۆ کەسانی کە مەسەلەن ئەو کەسانی کە خۆیان مەسەلەن ئێستا شۆفێر هەیە لە کاتێک ئەچێ بۆ دەرکردنی ئیجازە هەموو کاتێ شتەکە لا پێڵێ ئەڵێ وا بکە ئەمە بکە کە بە قسەی نەکا ئەو چی بکە تیژڕەویانیت؟ نا من قەت تا ئێستاکە خۆم هەر شوێنە نووسرا بێ چەند وشە ئەو نەڕۆشتووە سەد بێ حەفتا بێ چل بێ هەبووە غرامەت بۆ بێتەوە بۆ هی دژڕەوی غرامە من لەسەر نییە پەیامت چییە بۆ شۆفێرەکان دوا پەیام ئەوەیە هەموو شۆفێران پابەندی یاساکانی هاتوچۆ بن و تیژڕەوی واز لێ بێن و بیری لێ نەکەنەوە تر قەت هەبووە لەگەڵ شۆفێرێکا سەرکەویت ئەوەندە تیژڕەو بێت ئەوەندە خوار و خێچ بڕوات کە تۆی نامرتاح کرد بێت والله هەیە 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 زۆر هەیە لەو بابەتە زۆرە. باشە پابەند نەبوون بە یاسا و ڕێساکانی هاتوچۆوە بە قەناعەی تۆ چی لێ ئەکەوێتەوە؟ وەڵڵاهی تو دووشی لێکەوێتەوە شەڕی لێ پەیا بێ کوشتنی لێکەوێتەوە زۆر شتی لێکەوێتەوە. تۆ بیستوتە لەم قەزای چەمچەماڵە ئەگەر بە نمونە وەری بگرین بیستوتە خەڵک بەهۆی تیژڕەویەوە بەهۆی پابەندبوون بە یاساکانەوە تووشی کارەسات بێ بمرێ خوانەخوازە خەڵکی تووشی حادیسە کرد بێ؟ بەڵێ بەڵێ زۆرە لە بابەتە زۆر زۆرە. زۆر زۆرە لە بابەتە لە هەموو شارەکان لە هەموو قەزا ناحیەکان هەیە بەڵێ زۆر زۆر هەیە باشە بە بڕای تۆ هۆکار چییە وا شۆفێر پابەند نییە بە یاسا و ڕێزەکانی هاتوچۆ چونکو کاتێک کاتێتە مرور ئیجازە دەرئەکات هەموو شتێکی پێ وترێت بەس بۆ پەیڕەوی ناکا هۆکار چییە؟ وڵی هۆکارەکەی ئەوەیە نییە خەڵکی عێراق هەر بە عام هەمووی نییە تووڕە و دایمە سەعات نییە عەسەبی. حەزی لە سەرکەشیە؟ ئەرە وەڵی حەزی بە سەرکێشی و دایمە سا بە سەریعی وە تور هینیە سەریعیە. بۆ ئەگەر ئۆتۆمبیل لێخوڕیت ئالێرۆ بەڵێن ئەدەی پابەندی یاساکان بیت؟ وەڵی من وەکو خۆم لە سە زیاتر نییە بەرەو ژوور ناچم سە هەتا سە ئەڕۆم لە 120 کەش لە 130 ئەوانە تا سە ئەڕۆم. ئەتر لە سەد بەرەو ژوور بڕۆیت ئەتر لەوانەیە بڵێم سەتە سەد تووشی کارەسات و تووشی هی نەبیت. زۆربەی ئەو حادیسانەی کە ڕوو ئەدەن ڕۆژانە تەلەفزیۆنە گوێمان لێ بێ دەڵێ یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە ئەم شۆفێرە تیژڕەو بووە یان بۆ نمونە قایشی سەلامەتی نەبەستووە یان مەرجی تونند و تۆڵی تێدا نەبووە شۆفێر پێویستە چۆن ڕفتارکە وەڵا ئەبێ لەسەر خۆ بێ ئەو مەرجانەی کەوا یعنی ئەوەی کە ڕێنمایی هاتوچۆ بۆی دانرێ بێ هەمووی تیا مۆجود بێت یعنی ئینسان خۆم ئێستا سیارەم هەیە کە لە سلێمانی لێرە دەرچمە چم بۆ سلێمانی ئەو خورما هێنم حەل لە ماڵ دەچم ئێستا خۆمە بەستم قەناعەتێ بێت تا ساعەکە لە سەناعەکەش دەرەچم لە 45 ڕۆم لەوێش لە سەد زیاتر ناڕۆم لەبەر سەلامەتی و چەند ئەڵێ بۆ قایشە زۆر بێزارم ئەم قایشە چ حکمەتێکی تیاگرتووە بێزار کات؟ بێزارت ناکەم مەگەر ئەو کەسانی بڵێ ینی بڵێ وڵا هەر شتێک خۆش نییە بەس چونکە بۆ بۆ سەلامەتی خۆتا بێت و ئەبێ بیبەستیت هەر شتێکی زۆر ینی خوا نەخواستە تۆ لە سەتیش کەم بەرەخوارش ڕۆشتی تۆ سیارەکە وەرگەڕات سەلامەتە بی بۆ هینە پشتنەکەی بەستی هیچ لێ نایە. چیە بۆ شۆفێرەکان بۆی بە گشتی پابەندی یاساکانی هاتوچۆ بن؟ وەڵا پایان من ئەوەیە هەمان ئەو ڕێنمایانەی کە لە هاتوچۆ دەرەچێت هەمووی جێبەجێکەن و خۆیان ببەستنەوانێ و تیژڕەوی نەکەن و ئیتر ئەو شەقامەی کە پێ ئاڕۆ چەندێکی لێ نووسراوەینی بە ئەو هیندە بڕن تیژڕەوی نەکەن بۆ هینە بڕن کە بۆیان دانراوە. باشە هەندێک کەس هەیە ئەچێ بۆ نوێ فێڵە بدۆزێتەوە بۆی کە شتێ بکە کە ڕقەمەکەی لە کامێرەی هاتوچۆیا دەرنەچێت بۆی خرایم بۆ نەنووسرێت لە کاتێکدا ئەم کامێرە بۆ ئەوە دائەنرێ بۆی خزمەتی تۆ بکات هەندێک کەس ڕەنگە پێی بڵێ پارە پیاکە بەڵام هەدەفی سەرەکی دانانی ئەم کامێر لەسەر شەقامەکان پاراستنی ژیانی هاوڵاتیە بۆ خەڵک دەبێت بیر لە فێڵێکی وا بکاتەوە کە کامێرەکە نەگرێت و تیژڕەکەی خۆی بکات خەڵک بۆ ئەوەنە دوژمن بە خۆیەتی. وەڵڵاهی ئەو کەسانە یانی وەک بڵێ کەسێکی خۆیان سەرەڕۆ و تیژڕۆن ئەژینا ئەوە هەر شتێکی نایاسایی و شتێکی جوان ناقانونیە من تا ئێستا مشتی واشم نەبینیوە بەس ئەڵێن زۆر کەس ئەو شتانە کەیان ڕقەمەکەی یان تێپی لێدەیان ڕقەمەکەی دابۆشیان ڕقەمە گۆڕێ بۆ تیژڕەویان ئەوە کارەساتیشی لێکەوێتەوە شتێ باش نییە تا هەبووە لەگەڵ شۆفێرێکا سەرکەویت تۆ سەرنشین بیت ئەمەدە خوار و خێچ و ئەمەندە تیژڕەو بێت تۆ بێزار کە حەزکەی دابەزیت؟ ئەرەوەڵا پار ڕۆشتم بۆ سلێمانی بەیانی زوو ئیشی سلێمانی مەبوو قەناعەتێ بێ لەگەڵ تەکسێکا ڕۆشتم وەڵاهی خوا خوام بوو یعنی هەر بگاتەوێ دڵنیا نەبووم تم وەڵا سەتە سەد لەوانەیە ئەم جارە تیاشین بە سەلامەتی ناگەینە سلێمانی خوا گەلی ئەونە سەریع ڕۆی ئەرە وەڵا زۆر زۆر سەریع ڕۆی پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆی وەڵا هەموو کاتێ پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆین چونکە سەلامەتی بۆ خۆمانە تر ئەبێ پابەندی بە یاساکانی هاتوچۆ. تیژڕەو نیت؟ نا وەڵا قانونی مرور داینەوە تا سا ئەڕۆ. لە ناو شار سا ئەڕۆ یان دەرەوەی شار؟ نا دەرەوەی شار سا ناو شاریش بەبێ شوێنەکە. لەگەڵ قایشی سەلامەتی و لەگەڵ مەرجی توندوتۆڵی ئۆتۆمبیلەکەتا چۆنی؟ بەردەوام بەکارێنم هەر لە ماڵ کە سەرەکەوم قایشی سەلامەتی بەکارێنم. قەت هەبووە لەگەڵ شۆفێرێکا سەرکەویت ئەوەندە تیژڕەو بێت نامورتاحە بکا بێزار بیت لە خوات بوێ دەقێ زووتر دابەزیت؟ پێم وتووە وتمە زیاتر بڕۆ من دابەزم هۆکارەکەی گشتی تیژڕەویە لە تیژڕەوی و حادیسە دروستە بێ ماڵی خۆت و خەڵکی وێرانەکەیت و دەعم دروستە بێت. بینیوتە یان بیستوتە کە ڕۆژانە بەهۆی کارەسات بەهۆی تیژڕەوی بەهۆی سەرکەشی بەهۆی پابەنەبوون بە یاساکانی هاتوچۆوە کارەسات دروست بێت؟ بەڵێ من خزم و کەسی خۆم بە حادیسەی هاتوچۆ گیانی لەدەستداوە. وەڵا پەیامم ئەوەیە بەپێی یاساکانی هاتوچۆ تیژڕەو نەبن ئیتر سیارەکان ئەمەرجی تون و تۆڵی تیا بێت قایش بەستن ئیتر ئەمانە بەکار بێنن ئینشاڵڵا تووشی هیچ نابن. ناوەڵا شۆفێر نیم. ئۆتۆمبیلێ پێ نەبووە قەت لێخوڕی؟ پێشتر پێم بووە. باشە کەواتە ئۆتۆمبیلێ لێخوڕیەوە پێشتر؟ بەڵێ. تا چەند ئەو ماوەی کە ئۆتۆمبیلە پێ بووە پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆ بووی لە ڕووی پشتێنی سەلامەتی لە ڕووی مەرجی توندوتۆڵی بە تایبەتتر لە ڕووی تیژڕەویەوە؟ وەڵایی لە ڕووی تیژڕەویەوە تیژڕەو نەبوومە بەڵام لە ڕووی پشتێنی سەلامەتیوانە پابەند بوومە بەڵام وەک پێویست نا. هۆکاری چی بووە؟ ئیهمالی خۆم. باشە پێت وانیە زۆر جار ئەوەی کە کارەساتی لێ ئەکەوێتەوە کەسێک تووشی حادیسەیەکە بێت مەرجی یەکەمی. یاخود هۆکاری یەکەمی تیژڕەویەکەیە پاشان نەبەستنی پشتێنی سەلامەتی کارەساتی لێکەوێتەوە؟ بە تاکید هۆکاری سەرەکیە برایەکی خۆم 25 شەو پێس ئێستا بە هۆکاری ڕووداوی ئۆتۆمبیل کۆچی دوایی کردووە و خۆشی نەبەست بۆ گیانی لەدەستداوە. کەواتە تیژڕەوی لە کارەسات زیاتر هیچ خۆشێکی تری تیا نییە. بە تاکید زیانی هەیە. باشە بە بڕوای تۆ هۆکارەکان چین وا کاتێک کە کەسێک مۆڵەتی شۆفێری دەرەکات لە مرور هەموو شتێکیشی پێ وترێت ڕێنمایەکان نەکرێت کاکە ئەو نەبڕۆ لۆ شەقامە و نەبڕۆ وا بڕۆ بەم شوێ بڕۆ مەرجەکانی توندۆڵی بەکاربێنە قایش سەلامەتی بەستە هۆکار چێ وا خەڵک جێبەجێ ناکات؟ وەڵایی خەلەکە لە مشتەمەعەکایە ناوەکو لە ڕووی قانونیەوە هەمووی بۆ خزمەتی ئینسانە بەڵام کە لەسەر ئینسانەکان جێبەجێ ناکەن. زۆر زۆر فێڵ بەکارهێنەر لەوەی کە بە تایبەتی لە دەرەوەی شارە کە کامێرەی چاودێری دائەنرێت خەڵک هەوڵەدا بیر لەوە ئەکاتەوە فێڵە بەکاربێنێ کە شتێ بکا لە ڕەقەمەکەی شتێک دابنێ بۆی کامێرەکە نەیخوێنێتەوە لە کاتێک ئەم کامێرە بۆ خزمەتی مرۆڤ دانراوە ئایا ئەمە ڕاستە؟ پێش ئەوەی فێڵ لە کامێرە بکا فێڵ لە خۆیەکە غەشە لە خۆی کارێکی خراپ. ڕۆژانە ئەبیستیت لەم شوێنە ئێوە لە چەمچەماڵە کارەسات بەردەوام بێت و خەڵک بەهۆی ڕوودای هاتوچۆوە خۆی و خەڵکانی تریش تووشی کارەسات کران. بەڵێ ئەگەر ڕۆژانەش نەبیستین لە هەفتانەیا بیستین. قەت هەبووە لەگەڵ سەر ئۆتۆمبیلێکا بڕۆیت تۆ سەرنشین بی ئەو شۆفێر بێت ئەوەندە سەرکەش بێت ئەوەندە خوار و خێز بڕوات تۆی بێزار کردبێت خوا خوات بێتە قێز و دابەزی؟ بە کەمی زۆر نا. دوا پەیامت چییە بۆ خەڵک بۆی پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆ بن بە تایبەتی تیژڕەوی نەکەن؟ وەڵا دوا پەیام ئەوەیە یاساکانی هاتوچۆ بۆ خزمەتی ئینسانە بەشێکە لە شەریعەتی ئیسلام هەمووی بۆ خزمەتی ئینسان. بەڵێ من خزم و کەسی خۆم بە حادیسەی هاتوچۆ ژیانی لەدەستداوە. بە تاکید هۆکاری سەرەکیە برایەکی خۆم 25 شەو پێس ئێستا بە هۆکاری ڕووداوی ئۆتۆمبیل کۆچی دوایی کردووە و خۆشی نەبەست بۆ گیانی لەدەستداوە. بەڵێ زیاد ماتۆر لەم پێرێکە بوو ماتۆرە لە لای سەناکە سەو چ لە ڕووی هەرکیان گیانیان لە دەست ئاخوا ئافیان کرد. وەڵا هەیە وەڵا تەنانەت خۆم لەگەڵ سوار بوومە پێم وتە لەسەر خۆ بڕۆ ئەنە بچم ماڵەوە کەچی لە ئەو چاکانەی سەر دابەزی وتی بۆ دابتم بخوا ئیشێکم هەیە لێرە دائەبەزم هەر لەبەر سەرعەتەکەشی وەختێک کە ڕۆیشتم دوا سیارەیە تر وتێکەمەوە لەو لای مەقانە وەرگەڕاوە. پابەندنەوەن بە یاساکانی هاتوچۆوە ئایا تیژڕەوی بێ ئایا نەبەستنی پشتێنی سەلامەتی بێ ئایا نەبوونی مەرجی توندوتۆڵی بێت پێ دوایە چی لێ بکەوێتەوە؟ تەوان کارەساتی لێکەوێت کارەساتی لێکەوێتەوە جگە لە هۆ بۆ خەڵکیش توش کارەساتە ئەوە حەقا بەڕاستی ئەوە پێشلکردنی مافی گشتی حەقاوە ئەگەر قانون توندوتۆڵ بکرێ و ئەوە داواکاری گشتی وەکو داواکاری گشتی مافی گشتی لێ بسەندرێ وەکو غەرامە بێ وەکو سجن بێ وەکو شتێک تری بێت. بووە لەگەڵ شۆفێرێکا سەرکەویت نامرتاح بی لەگەڵیا؟ تەمان هەیە بەڵێ. دوا پەیامت چییە؟ وەڵا هیوادارم هەموو لایەک پەیوەندی ڕێنمایەکانی هاتوچۆ جێبەجێ بکەن و سەریع نەڕۆن و احترامی ڕێگەوبان و شعوری خەڵکیش بگرن. تا چەند پابەندی یاساکانی هاتوچۆ بوویت؟ 60% 70%. تیژڕەو نەبوویت؟ نەخێر تا ئێستا تیژڕەو نەبووم. یانی ئەوەی کە بۆ دیاری کراوە لە شەقامێکا 50 بڕۆی 60 بڕۆی 100 بڕۆی 80 بڕۆی بە پێی ئەوە ڕۆشتویت؟ بە پێی ئەوە ڕۆشتووم. ئەگەر مرۆڤەکان بە پێی یاساکانی هاتوچۆ ڕەفتار بکەن پێت وایە تووشی کارەسات بن؟ نا بە هیچ شێوەیەک تووشی کارەسات نابێت کە ئەگەر بە پێڕەوی قانون بڕۆ. واتە هەموو ئەوانەی کە تووشی کارەسات دەبن بەدەر لە قەدەرە خوایەکەوە و قەدەری خوایی کە هەر ناگەڕێتەوە بەڵام زۆر جار کە مرۆڤ تووشی کارەساتێ بێت دەستی خۆیەتی. بەڵێ دەستی خۆیەتی. ئەی تو کە ئەم ئەم جادایە مەقتە لە 80 نووسراوە یان لە 70 نووسراوە ئەچێ 130 بۆ منە ڕا 150 بۆ منە ڕا خوا نەخوازە تووش حادیسە بێت. قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان لەگەڵ سایەقێکا سەرکەویت ئەوەندە نامورتاح بی لەگەڵیا حەزکەی دابەزی؟ بەڵێ لە سلێمانی گوتم ڕاوەتە دابەزی کوڕی برام لەگەڵا بوو چی بۆ کا گوتم ئەوە ڕۆیشتنیە کاکە تۆ ئەو کوڕی براشم یەقی کرد وەڵا ئیتر هیچ کاک باشە لەسەر چاو لەسەر خۆم لێرە لە چەمچەماڵ ڕۆژانە ئەبیستیت کارەساتی دڵتەزێن بەهۆی تیژڕەوی. تیژڕەویەوە بەهۆی پابەنەوە بە یاساکانەوە بەهۆی قایش نەبەستنەوە؟ بەڵێ زیاد ماتۆر لەم پێرێکە بوو ماتۆرە لە لای سەناکە سەو چ لە ڕۆی هەردووکیان گیانیان لەدەست دا خوا عافیان کە. واتە تیژڕەوی جگە لە ماڵوێرانی هیچ سوودێکی تری نییە. هیچ سوودێ تری نییە نەخێر ناوەڵا هیچ سوودێ تری نییە. هەتا ئێرە هاوڵاتیان بە شێوەیەکی گشتی دژی ئەوەن کە تیژڕەو بیت کە پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆ نەبیت. هاوڵاتیان پێیان وایە بەهۆی تیژڕەویەوەیە مرۆڤەکان تووشی کارەساتی دڵتەزێن ئەبن. هاوڵاتیەک وتی 25 ڕۆژ پێش ئێستا برایەکم بە حادیسەی سیارە کۆچی دوایی کرد. ئێمە هیوادارین مرۆڤەکان پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆ بن. تا چەند یاساکانی هاتوتۆ جێبەجێ ئەکەیت؟ هەتا چەند؟ هەر بە جێبەجێم کردووە. مەبەست بۆ نمونە تۆ ئاوا ئەڕۆی بەرەو سلێمانی نووسراوە 100 تۆ 100 ئەڕۆ یا زیاتر ئەڕۆی؟ نا کەمتر ئەڕۆم 80 ئەڕۆم. لە ڕووی قایشی سەلامەتی لە ڕووی مەرجی توندوتۆڵی؟ ئەی بەس بەڵێ بەس. زۆر کەس پێیان وایە ئەم قاژی سەلامەتیە ئەڵێی بارێکی قورسە بەسەر شانیانە پێی ئیزعاجن وا ئەزانن کە بەڕێزێک لە مرود پێیان ئەڵێ کاکە قایشەکە بەستە یا مرودێک پێ لە قاش بەستە پێی ناخۆشە وا ئەزانێ بۆ ئەویە بەستێت بەڵام بۆ سەلامەتی خۆیەتی سەلامەتی قوربان ئەوە پێویستە بیبەسی لە هەموو کاتێکە بۆ سەلامەتیەوە ئەوەی کە نایبەسێ ئەوە ستەوە غەڵەتە ئەو شتانە ئەی بۆچی کراوە؟ ڕۆژانە ئەبیسی لەم قەزای چەمچەماڵە ئەگەر بە نمونە وەرگین بەهۆی تیژڕەویەوە بەهۆی سەرکەشیەوە بەهۆی پابەنەوەن بە یاساکانەوە بەهۆی قایش نەبەستنەوە بەهۆی نەبوونی مەرجی تونوتۆڵیەوە خەڵک بمرێت تووشی کارەسات بێ. بەڵێ بەڵێ بەهۆی ئەوەیە کە خۆی نابەسی ئەگە خۆی بێسێ خوانەخواستە حادیسەیش بێ سەلامەترە بێ ئارە وەڵا. باشە بە بڕوای تۆ کەسێک ئەگەر پابەندی یاساکان نەبێت یاسا پێشێل بکات هۆکاری ئەمە چییە بۆ چییە گەڕیتەوە تۆ یاساکان جێبەجێ نەکە بۆ منە تیژ بڕوات بۆ منە قایش نەبەستەیە ئێوە غەڵەتە قوربان تووشی کارساتە بێت ئارە وڵات تووشی کارساتە بێ ئەگەر قایشەکەت بەسێ ئەگەر تووشیش بێ بۆ شێوەیە نابێت هەبووە خۆت سایەق نەبیت لەگەڵ سایەقێکی تراسەکەی تۆ سەرنشین بیت ئەوەندە خوار و خێچ بڕوا ئەوەندە تیژڕەو بێت بێزار بیت حەزکەی زوو دابەزی. وەڵا هەیە وەڵا تەنانەت خۆم لەگەڵیا سوار بوومە پێم وتە لەسەر خۆ بڕۆ ئەنەم چەمچەماڵەوە کەچی لە ئەو چاکانەی سەرەوە دابەزی وتی بۆ دابتم بەخوا ئیشێکم هەیە لێرە دائەبەزم هەر لەبەر سەرعەتەکەشی وەختێک کە ڕۆیشتم دوا سیارەتم وسێکەمەوە لەو لای مەقانە وەرگەڕاوە. تا چەند پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆی؟ وەڵایی من خۆم شەخسیەن تا 80% پابەندم. ئەگەر شەقامێک بۆ دیاریکرایە 50 بڕۆی 50 ڕێگە ڕۆیان زیاتر؟ وەڵای لەوانەیە دە پلە زیاتر بڕۆم. بۆ ئەم دەیە؟ وەڵای هەر وا ڕاهاتوین هەر 40 بڕۆی قەیچێکا 50 شەست نەڕۆی 40 بڕۆی؟ وەڵای هەر وا ڕاهاتویتە نازانم. باشە پێت وا نییە زۆر جار مرۆڤەکان کە تووشی کارەساتە بن بەهۆی ئەوەیە ڕاستە مقەدەر لای خوایە بەڵام هەندێ جاریش دەستی مرۆڤەکان خۆی تێدایە هی ئەوەیە کە پابەندی یاساکان نین. خۆی ڕاستە پابەندی یاسا نەبوونی پابەند نەبوون بە یاساوەیە هەمووی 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 خەتای شۆفێرە. باشە ئەی قایشی سەلامەتی تا چەند مورتاحی پێی؟ زۆر مورتاحم بەس کەم جار لە ناو شارێ بەسمەوە. باشە زۆر جار ئەو کارەساتانەی کە ئەکەوێتەوە سیارەی وەرگەڕا سیارە دەعمی کرد سیارەیە پێنج کەسی تیا بوو کەسیان دەرنەچوون دوو سیارە دران بەیەکا ڕۆژانە ئەم هەواڵە نابیستین تۆ هۆکاری ئەمە بۆ چیە گێڕتەوە تیژڕەویە پابەند نەبوونە چیە؟ هەمووی پابەند نەبوون لە بەسایە بە شۆفێرەوە تەنانەت تاسەش من ئەڵێم ئەگە سایەق بزانێ ئەتوانێ خۆی لە تاسەش بپارێزێ هەمووی شۆفێرە من وا هەستەکەم هەمووی شوفێر بوو. قەت هەبووە لەگەڵ شۆفێرەکە سەرکەوی تۆ سەرنشین بیت ئەوەندە خوار و خێچ بڕوا ئەوەندە نامورتاح بی لەگەڵا کە حەزکەی دابەزی بڵێی بەڵێ دوو جار سوتفەی کردووە دابەزیوی؟ نەوادا نەبەزیوە بەش پێشم وتووە وتوێتی هیچ نییە بە شەحاتیشەوە تەنها لێخوڕی پشتێنیشی نەبەست تا سلێمانی ئەو قایشە زۆر جار مرۆڤ گێڕێتەوە لە کارەسات دەزانی ئەگەر ئەگەر نەژمرێت لەوانەیە قاچێکی بشکێ دەستێکی بشکێ هەر نابری یعنی بۆ نمای پارێزیە بەڵێ دوا پەیامت چییە بۆ شۆفێرەکان؟ وەڵای داوا لە شوفێرەکەم شوفێرانەکەم بەگشتی پابەندبنی بە یاساوە پابەند بن چونکە لە قازانجی خۆمانە هەمووی ئەگەر پابەند نەبێ زەرەرەکە وایە؟ هەر زەرەکات تەمان زەرەر ئەگەر ئەم شەقامە کە ڕا بەرەو سلێمانی. لە چەمچەماڵەوە نووسرابێت ئەم ڕێگەیە بۆ نە سە دەڕوات تۆ تا چەند سە دەڕۆی زیاتر ناڕۆی؟ 140 و 30 ئەوانە حاڵەتی زەروری جیایە ئەگەر بۆ تابان ئەگەر نەخۆشی شتێکی پێ نەبێ نا سەد بڕۆی باشترە. باشە بەڵام یاسایەکی گشتی هەیە ئەڵێ ئیش چەنێ گرنگ بێت یاخود زەڕوری چەنێ گرنگ بێت مرۆڤەکە ژیانی مرۆڤەکە خۆی لەو گرنگترە بە نمونە تۆ ئەگەر نەخۆشێکە پێ بچی بۆ سلێمانی ئەگەر نەخۆشەکە خوا نەخوازە بیش برێت یەک نەفەرە برێ بەڵام بەهۆی تیژڕەویەوە لەوانەیە تۆ سێ چوار سارێکە بشێریت خەڵکی زیاتر بمرێت وایە؟ قسەکە زۆر تەواو خۆی تەبا نابێت سەرێ بێت بەڵام تر هەنێ حاڵەت هەیە بەدەست خۆت نییە خۆت ناگری جارە پێویستە کە سەرێ بڕۆی. هۆکاری ئەمە چییە؟ لاساری مرۆڤە، سەرکەشییە؟ ئەرە وەڵا لاسارییە خۆی هەرچی ڕووداوێکش هەیە تەبعەن لاساریەوە ڕوودا. باشە تا چەند قایش ئەبەستی؟ بەخوا بەعام ئێمە هەموومان سەتا پەنجاین سەتا سەد نییە. باشە زۆر جار شۆفێر هەیە لە مرور توڕە ئەبێت پێڵێ قایشەکە بۆ نەبەستووە ئەڵێ کاکە جا چییە بۆ خۆم ئەگەر شتێکم لێ پێ بۆ نا من شتە خۆ تۆ شتی لێ نایەت وا زانی ئەو قایشە بۆ مرورە بەڕێزەیە نەخێر ئەو دڵسۆزی تۆی بۆیەوە پێڵێت. ئێمە بە هەموو ئەرکێ بە هەموو شتێکمانەوە قەرزاری مرورین مرور هەموو کاتێ لەسەر جادە بۆ سەرما و گەرما جار وایە خۆم کارمەندم بەڵام مرور نیم هەر لە وەزارەت ناوخۆم معاشمان تاریخ تاخیر بۆ گەوان بەڵام ئەوان کۆڵیان نەدا و دەوامیان کردو و لە خزمەتی هاوڵاتیانە بوونە. بەس تۆ ئەزانی پاداشتی مرور بە چی ئەدرێتەوە؟ بە ڕای من پاداشتی مرور بەوە ئەدرێتەوە ئەو بۆ مورتاحە بێ کە تۆ یاساکان جێبەجێ کەیت ئەو کە تۆ یاساکەو جێبەجێ کرد ڕێک و پێک ڕۆشتیت سەرکەش نەبوویت قایشێ بەست مەرجەکانت تون و تۆڵ و ڕێک و پێک بوو ئەو بۆ مورتاحە بی هیلاکیەکەی دەرەچێ وانیە؟ زۆر ڕاست وایە مرۆڤ حەزی لەوەیە. پەیامت چیە بۆ خۆت و بۆ خەڵکانی تریش؟ جا من وەک خۆم هەوڵەدەین ئیشەڵا لەمەو دوا هەتا ئیستاش نەمان کردبێ هەوڵەدەین تەتبیقی کەین چونکە یاسا بۆ خۆمان قانجازە مرۆژ لەبەر ئێمەیەتی خۆ لەبەر خۆیان نییە بە سەرما و گەرما لەسەر جادە وەستاون لەبەر خاتر خەڵکیانە. وەڵاهی تەقریبەن لە سەتا بڵێم حەفتا 75 100% باوەڕ ناکەم هیچ کەسێ پابەندی یاساکان بێت. قورس نییە خاو بڕۆ قایش بەستە مەرجی توند و تۆڵە ئیتر ئەم سێ شتەیە لەوە تێناپەڕێ. زۆر ڕاستە. وازم ئیشێکی قورس نییە ئەمە. نەوەڵا قورس نییە بەس ئیتر تۆ حاڵەتی وا هەیە تێیت لە ناو داخلە قایش نابەستیت ئەوا بێت تۆ 100% کە سەرکەوتی ئەبێ بیبەستی بەس تۆ لە داخل نایبەستی زیاد بۆ خەت خارجەکان قایش ئەبەستن. بێزاری بە قایش بەستن؟ وەڵایی بێزار نیم لە خەتی خارجی بە حەیاتی بێزار نیم بەس بۆ داخل نایبەستم. تا چەند ئەمانە ئەبیستم هەواڵانە لێرە بوونی هەیە؟ وەڵاهی برا زۆر زۆر هەیە خاسەن ئەم ڕێگای کەرکک ڕێگای سلێمانی هەر عینی لای ڕێگای تەکێ زۆر زۆر حادسی لێ ڕۆژانە ڕۆژانە حادسی خۆی زەنگێکی ئاگادارکردنەوە نییە بۆ من و بۆ تۆ بۆ خەڵکانی تر بۆی کای تر ئەڵێ کاکە وە فڵان کەس مرد ڕفیقەکەت براکەت کەسێکە تیاچوو دەتۆش بەهۆش خۆتا وەرە و وەکو ئەو مەکە ئەمە زەنگێکی ئاگادارکردنەوە نییە زۆر ڕاستە بەڵا زەنگێکی ئاگادارکردنەوە بەزیتر ئەوێ ئێمەش دەرزی لێ وەرگرین. پەیامت چییە؟ وەڵای هیوادارم پابەند بین بە یاساکانی هاتوچۆ. بۆ قازانجی خۆمانە وایە؟ تەبیعی بەڵێ زۆر ڕاستە. ئا لەم قەزای چەمچەماڵەدا لە زۆر کەسم پرسی ئەرێ تۆ ڕۆژانە دەبیستی خەڵک بەهۆی سەرکەشیەوە بەهۆی پابەندنەبوون بە یاسا و ڕێساکانی هاتوچۆوە خەڵک گیان لەدەست بات و کارەساتی دڵتەزێی لێ بکەوێتەوە؟ هەموویان بە دڵنیایی وتیان بەڵێ. بۆیە بیستنی ئەم کارەساتە دڵتەزێنانە زەنگێکی ئاگادارکردنەوەیە بۆ ئێمەی مرۆڤ، بۆ ئێمەی زیندوو، پێمانەڵێت فڵان کەس بەهۆی تیژڕەوی و بەهۆی پابەندنەبوون بە یاسا و ڕێساکانی هاتوچۆوە گیانی لەدەستدا. دە تۆش بەو جۆرە مەڕۆ. با وەکو ئەو لێ بەسەر نەیەت. ئەگەر وەکو ئەو بیت، چارەنووست چارەنووسی ئەو دەبێت. ئەگەر باشیش بیت، وەکو ئێستا بە زیندوویی دەمێنیتەوە. ئەمە پەیامێکی زۆر جوانە. مرۆڤی ژیر ئەو کەسەیە کە بتوانێت لە هەڵەکانی خەڵکی تر پەند و ئامۆژگاری وەربگرێت. بۆ ئەوەی ئەو ئەو هەڵەی کە کردی، تۆ بەو هەڵەیە تێپەڕ نەبیت. ئێمە هیوادارین کارەساتەکان ببنە پەند و ئامۆژگاری بۆ ئێمە و ئێمە دووبارەیان نەکەینەوە. تا چەند پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆیت؟ تا 80%. بۆ 100% نییە؟ وەڵای ترە زولفەکانی جار وای لێکە. سێ شتە. تیژڕەو مەبە، قایشەکە و بەستە، مەرجی توندوتۆڵی تیا بێت. ئەم سێ شتەی تر بۆ بۆت پابەندی نەبیت. وەڵاهی لە ناو شارا ئەوە هیچ قایش نابەسرێ زۆر کات، بەڵام بۆ دەرەوە وەڵای تر بەپێی جۆگە هەر وای لێ هاتووە. بڵێم واتە تۆ لە ڕووی تیژڕەویەوە پابەندی یاساکانی؟ 100%. ئەگەر لێرە بچی بۆ کەرکوک بۆ نووسراوە 100 بڕۆ تۆ قەت 120 ناڕۆی 130 ناڕۆی 140 ناڕۆی وەک بۆ سەد ئەڕۆم. ئەمە تەبعی منە. یاساکان بۆچی دائەنرێن؟ یاساکان بۆ بەرژەوەندی عامە یانی بۆ خەڵکەکە کە تووشی ڕووداوێکی هاتوچۆ نەبن بۆ نمونە لە تیژڕەویەکانە تا نەبێتە هۆی گیانلەدەستدانی هەم شۆفێرەکە و هەمووانی کە لەگەڵیان و هەم ئەو شخصانی بەرەو ڕووتن و باشە ئەی بۆ هەندێک کەس وا ئەزانێت ئەم یاسایانە لە دژی ئەم دانراوە بۆ نمونە مرورێکی بەڕێز لە ترافیکێکا بە شۆفێرێک ئەڵێ کاکە بۆ قایشەوە نەبەستووە پێی ناخۆشە تووڕە ئەبێت یان ئەگە داوای مۆڵەتەکەی لێ بکات نایەتە ئینکاری لەگەڵا ئەکات یعنی بۆ ئێمە هەوڵ نەدەین ئەو یاسایانە بە دڵسۆزانە وەریگرین بەلایەنی ئیجابی وەریگرین بۆ بەلایەنی سلبی وەریگرین زۆر کەس هەیە وا ئەزانێ ئەم یاسایە کتومت بۆ دوژمنایەتی ئەو دروست کراوە. بیلەکە زیانەکەتە سەر شخصەکە خۆی یعنی لەوەی تۆ لەو حاڵەتەیە کە داوا لەکە ئینسانەکە لەسەر عساب بێت وای لەکە کاردانەکە بەرامبەر کاکی مرورکە ئەوی نانی پێ بەڵام کەچ کاتێ مرورکە و شتانێ ڕاستی یاسا و ڕاسانی کە دایناوە بۆ بەرژەوەندی هاوڵاتیان. باشە لەم چەمچەماڵەی ئێوە کارەسات زۆر ئەکەوێتەوە بەهۆی تیژڕەوی بەهۆی سەرکەشی بەهۆی پابەندەوە بە یاساکانەوە؟ بەڵێ خاستەن بینی چەمچەماڵ و تەکیە ئەویش ئەگەڕێتەوە بۆی ڕێگاکە زۆر تەسک کراوەتەوە و ڕێنمایی هاتوچۆ کەمە مەژوای لە ئینەکە کردووە. باشە کە کاتێک ئەم جادەیە بە کەڵکی ئەوە نەیەت ئێمە تیژڕەوین تیایە قەیچەکە با هێواشتر بڕۆین. جا گەر هەموو عالەم وای بکردایە کەواتە ئەم دنیایەش وەکو ماسی مەیوی داهاتوو چۆن ئەڵێ وەک شامی شەریف. دەی بەڵام ئەگەر وا نەکەین زەرەر ئەکەین ئەوەتا ئەبینی چ کارەساتێک ئەبێتەوە. بە تاکید وایە بەڵام ئیتر. باشە تۆ قەت لەگەڵ ڕۆژە لە ڕۆژان قەت لەگەڵ شۆفێرەکە سەرکەوتووی تۆ سەرنشین بیت ئەوەندە تیژڕەو بێ ئەوەندە سەرکەش بێت تۆ بێزاربی لێی بڵێ خۆزگە دابەزیمە خۆزگە ناتمە لەگەڵی. هێواشی کەرەوە ژیانی خۆمان مەکە مەترسیەوە بەردەوام. ڕۆژانە بیستنەڵە دوو ئۆتۆمبێل دایان بەیەکە دوو بەهۆی دوو شۆفێرەوە یان بەهۆی شۆفێرێکەوە بە جارێ دە کەس هەست کەس گیان لەدەست دەیات وانە باشە پەیامی تۆ چییە بۆ شۆفێرەکان بۆ یاساکان جێبەجێکەن؟ یاساکە لەسەر خۆ بڕۆن و تاکو ژیانی سەرنشینەکان سەلامەت بێت و پابەند یاسای هاتوچۆ بن. بەڵێ من خزم و کەسی خۆم بە حادیسەی هاتوچۆ گیانی لەدەستداوە. بە تاکید هۆکاری سەرەکیە برایەکی خۆم 25 شەو پێس ئێستا بە هۆکاری ڕووداوی ئۆتۆمبیل کۆچی دوایی کردووە و خۆشی نەبەست بۆ گیانی لەدەستداوە. بەڵێ زیاد ماتۆر لەم پێرێکە بوو ماتۆر لە لای سەناکە سە چ لە ڕووی هەردووکیان گیانیان لەدەست ئاخوا عافیان کرد. وەڵا هەیە وەڵا تەنانەت خۆم لەگەڵ یا سوار بوومە پێم وتە لەسەر خۆ بڕۆ ئەنم چەمچەماڵەوە کەچی لە ئەو چاکانەی سەرەوە دابەزی وتی بۆ دابتم بەخوا ئیشێکم هەیە لێرە دائەبەزم هەر لەبەر سەرعەتەکەشی وەختێک کە ڕۆیشتم دوا سەیارەتم بچێکمەوە لەو لای مەقانە وەرگەڕاوە. تا چەند پابەندی یاسا و ڕێساکانی هاتوچۆی؟ وەڵاهی یاساکان ئەگەر ئەوان بۆ قانونەی کە ئەیکەن ئەڵێن نیزامی ئەوروپی و نیزامی دەستوری خارجی وڵات بەس هیچ هیچ ئەوان هیچ هیچ یاسایەژان نییە بۆ سایەق چۆن یعنی نیانە فەرمو لێرەوە لە چەمچەماڵە بڕۆ بۆ سلێمانی تاوێ یەک قدعەیەک نابینی بڵێ لەم جادەیە چەند بڕۆ کامیرەیەکیان داناوە وەکۆی بە دوای داعشەوە بێت چرک ڕسمێک دەگرێ هێشتا زەغەرامە دەگەن یعنی هیچ یاسایە نییە بۆ قەپان ئەڵێی بۆچی یانێ و قەپانەی چەمچەماڵ ڕۆژێگەی دوو ڕۆژ نییە سەریان لە خەڵکەکە تێکداوە سەریان لەو خەڵکە شێوانە لە بامەکان خەڵک غەراماگە سێ ملیۆن چوار ملیۆن دینار خوا قبوڵ ناوێ ئەی خەڵک بێ ئیشە بێکارە با چی چی کورد بێ عارە بێتی ئەوەی کاتوو هەمووی کاسبە هەمووی خەڵکێکی ئەوە گریمان بەڕێوەبەرایەتی هاتوچۆ کەمتەرخەمن وەکو جەناب دەڵێی قەتعەیەکی تیانە تا سلێمانی باشە بەڵام عادەتەن خەتی دەرەوەی شار سەتە بۆ نمونە ئەمە پێویست ناکە ئەگەر داژنەنرێ خۆت ئەبێت تێ بگەی کە ئەمە سەد زیاتر نییە تۆ تا چەند لە سەد زیاترە ڕۆی من ناڕۆم خۆم حەزم بە سەریعی نییە قایشی سەلامەتی وەڵی دایمای بەسم بەش معل بۆ مەعلوماتی زۆر کەم لە کوردستانە سیارە لێ خۆم زیاتر لە بەغا و ناو چەند جار لەوێ مروری تێدیەوە قایشەکە بۆ بەستی خۆشیمان لێ وتومە من فێر بووم لەبەر نابەسرێت لەوێ نابەسرێت نا بە هەر احترافیشی پێ ناگەت مخالفە و ڕۆسای دۆم ناو شتانش لەوێ عادیە بەس لێرە یعنی مرور ئیشی باشیان کردووە کاری باشیان کردووە بۆ خەڵک شتی باشیان هەیە بڵێ شتیان یاساکانی هاتوچۆ بەهۆی ئەو توندیەی کە دا ڕادەیەک بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەیەە کارەساتەکان کەم بوونەتەوە بەهۆی ئەوانەوەیە؟ ئایۆ بە دڵنیایەوە بە دڵنیایەوە. ئێستا جاران بۆ خەڵک لە دەرەوەی شار ئەیتوانی 200 بڕوا 220 بڕوا بۆ نمونە ئەمە کارەساتی لێکەوێتەوە ئێستا گەر لە ترسی غرامەکەش بێ ڕەنگە 100 بڕوا. بە دڵنیایەوە بە دڵنیایەوە دەستخۆشیشان لێگەم ئیشی سەرکەوتوی بەس کامێرەکانیان بێتامە بێ لەزەتە. تا چەند مۆبایل بەکارێنی لە کاتی شۆفێریە؟ زۆر کەم. زۆر جار کە کارەسات دەکەوێتەوە مۆبایلە. زۆر کەم. لەوانەیە لە کاتی تەلەفۆنێکە کە بۆ دێ کە okay و کرد بۆ نمونە کە قسەت کرد پێی ئۆتۆمبێلش لێ ئەخورێت نەک داغەڵەڕا لەوانەیە هەواڵی مەرگی کەسێکت پێ بڵێن لەو کاتە سەرت لێ ئەشێت تووشی کارەسات ببی. دڵنیا زۆر جار تەلەفۆنم بۆ هاتووە وەستاوم لە خەتی سەریعیش ڕەفیقیشم لەگەڵا وتیانە بۆ ئاگوتومە احتیادیە تەلەفۆنەکەم جواب ئەدەمەوە جا ڕێ. پەیامت چییە بۆ هاوڵاتیان بۆی پابەند بن؟ وەڵایی دەستخۆشی لە هەموو کارمەندانی مرورەکەم سوپاسی ساقیش ئەبم ڕێنمای مرور لە گوێ بگرن بەس ئەوانش لەگەڵ ئێمە تۆزێ باش بن ئێمە زۆر داواکاریم. تا چەند یاساکانی هاتوچۆ جێبەجێ ئەکەیت؟ وەڵایی تەواوەتی نا. بۆچی؟ وەڵایی لەبەر ئیهمالی. باشە تیژ ئەڕۆیت؟ تەبعەن تیژ ئەڕۆم هێوای شەڕە بێتر حەم. ئەگەر بۆ دیاری بکرێت سەد بڕۆی لە دەرەوەی شار تۆ زیاتر ڕۆی لە ساکە؟ جار وایە سوتێک ڕۆ زیاتر ڕۆشتم جار وایە بە پێی یاسا ڕۆ. کاری ئەمە چی خۆ ئەگەر تۆ بچی بۆ سلێمانی لێرەوە لە چەمچەماڵەوە لەوانەیە هەر دە دەقە فەرق کا. کاری ئەوەیە تەحەمولمان کەم نەماوە ئیتر بە عام وای لێ هاتووە. ئەی هەست ناکەی بەهۆی ئەمەوە کارەساتت تووش بێ خوا نەخواستە؟ تووشی ئەوەش ئەبی ئینسان. بەڵێ ئارەوە. باش ئەی قایش ئەبەستی؟ قایش ئەبەستم بەڵێ. بۆ قایش مەزبووتم بەس. ئەی مۆبایل بەکار نایەنیت؟ مۆبایلیش بە کەمی زۆر بە کەمی. چون بەڕاستی زۆر جار کە تۆ ئۆتۆمبیل لێ ئەخوڕیت لەوانەیە تەلەفۆنێکت بۆ بێت ئەم تەلەفۆنە لەوانەیە هەواڵێکی دڵتەزێنی تایە بۆ تۆ لەم کاتە لەوان سەر لێ بشێت تووشی کارەساتێکە وانە؟ بەڵێ ئارە بەڕاستی بەڵێ. بەپێی یاسای مرۆ ڵەبێ کە تەلەفۆنێکە بۆ هەولا بەرە لای ڕاست چوارێکە و هەڵکە و تەلەفۆنەکەی خۆ جواب بەرەوە. ئەجا جواب دیتەوە بەڵێ. لەم چەند ساڵەی توە تا چەند ڕۆژانە ئەبیستی کە کارەسات دروست ئەبێت؟ ڕۆژ هەیە نەبێت لە بینی تەکیۆ چەمچەماڵ یعنی بەس کارەساتانە پێ دوانیە ئامۆژگاریەکە بۆ ئێمە کە ئێمە ئاگەمە لە خۆمان بێت. تەبعەن بۆیە کە ئاگامان لە خۆمان بەس کەس ڕەچاوی ئەوە ناکات. جاریش هەر ماڵوێران خۆمان نابین. هەر خۆمان ماڵوێران بارەوە. دوا پەیامت چییە بۆ خۆت بۆ خەڵکیش؟ وەڵای دوا پەیام ئەوەیە کە بە جۆرەی یاسا بەڕێیان. پەیامەکان زۆر شتیان فێرکردین زۆر ڕاز و نهێنیان بۆ درکاندین. هاوڵاتیەکانی قەزای چەمچەماڵ بە گشتی پێیان وابوو تیژڕەوی جگە لە ماڵوێرانی و کارەساتی دڵتەزێن هیچ سوودێکی بۆ مرۆڤەکان نابێت. هاوڵاتیەکانی چەمچەماڵ وتیان کەم ڕۆژ هەبێت لەم قەزای چەمچەماڵەدا بەهۆی تیژڕەوی و پابەند نەبوون بە یاسا و ڕێساکانی هاتوچۆ و بەکارهێنانی مۆبایل و نەبەستنی قایشی سەلامەتیەوە کارەساتی دڵتەزێن نەکەوێتەوە و پرسە لەم قەزایەدا نەگێڕدرێت. ئێمە هیوادارین یاساکانی هاتوچۆ جێبەجێ بکرێت، ڕێز لە شۆفێرەکان بگیرێت ئەوانەی کە بەرامبەرمانن بۆ ئەوی بەهۆی ئێمەوە ئەوان تووشی کارەسات نەبن، چونکم زۆر جار کە دوو ئوتومبێل ئەدەن بە یەکدا ئەوەی بەرامبەر تاوانی نییە ئەمەی کەیان تاوانی هەیە بۆچی دەوێ بەهۆی سەرکەشی شۆفێرێکەوە دە کەس پانزە کەس یاخود لانی کەم دوو کەس سێ کەس گیان لەدەست بدەن ئەبێ ئەوان تاوانیان چی بێت لە کاتێک کە ئەم کەسە هەڵە دەکات ئێمە هیوادارین ڕێز لە پۆلیسی هاتوچۆ بگیرێت ئەو ڕێنمایانەی ئەوان دایانناوە بۆ خەڵک جێبەجێ بکرێت کاتێک کە دەڵێ قایشەکەت بۆ نەبەستووە بە خۆشحاڵیەوە بڵێ داوای لێبوردن ئەکەم تۆ ڕاستەکەی تۆ دڵسۆزی منی نەک وا هەست بکات ئەو پۆلیسی هاتوچۆ دوژمنی ئەوە بۆیە هیوادارین یاساکان جێبەجێ بکرێت بۆ ئەوەی ژیانی هەموو لایەکمان پارێزراو بێت دواوتەشمان هەر ئەوەیە بڵێین پێش ئەوەی ڕەخنەت لێ بگیرێت خۆت ڕەخنە لە خۆت بگرە تا ڕەخنەگران شەرمت لێ بکەن. لە قەزای چەمچەماڵەوە بەرنامەکەمان گەیشتە پایان تا پەیامێکی تر هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.